ماوەی دوو ساڵە جوتیارانی شارەزوور بەهۆی وشکەساڵییەوە بەم شێوەیە ئاوی گەنم و زەویە کشتوکاڵەکانیان دەدەن. بە سوودوەرگرتن لە ئاوی جۆگە و بیرەکانیان بە زەحمەت و تێچووێکی زیادەوە جا دەتوانن بەرهەمەکانیان بهێننە ناوەوە. بەم کارەشیان ساڵانە جوتیاران خەرجێکی زۆرتر لەسەر شانیان دروست دەبێت. هێشتا چاویشیان لەوەیە حکومەتی هەرێم بۆ گەشەسەندنی کەرتی کشتوکاڵی هاوکاریان بێت بە دابینکردنی ئامێر و ئاسانکاری لە ڕێنمایەکان بە لێدانی بیری قوڵ دەستباریان بێت بۆ تێپەڕاندنی قەیرانی وشکەساڵی. ئەم چەند ساڵە وشکەساڵی بووە ئێمە تەنها ئا بەم شێوە ئەیبینین کەوا بەم شێوە ئاوی ئەدەین و بەرهەمی تێرن خۆ ئێمە لە وڵاتێکیشان حکومەتەکەمان ئەو حکومەتە نییە کە یارمەتیەکمان بدات و کەوا خەمخۆرێکی ئەو فەلاحەوێ کە بە چ شێوەیەک ئەو بەروبوومە بەرهەم تێنێت یعنی ئەگەرەکی ئەو شتە کە بەرهەمی تێرین درامەکەی خۆی دەرناکاتەوە بۆ ئێمە ئەگەر بەم شێوە بڕات و بەم نەوعە بڕات مەجبورین واز لە فەلاحەتی بێرین لەبەرئەوەی کەوا وشکە ساڵی وێت و حکومەت یارمەتیمان نەدا بە هیچ شێوەیەک مەجبورین وازی لێ بێرین. ئێمە وەکو جوتیاران قەزای سایەق ئەوە ماوەی دوو ساڵە لە وشکانی لە وشکە ساڵی و بێبارانی ئەوە ماوەی دوو ساڵ ئێمە ئاوە دەین مەسرەفێ زۆر لە سەرمان ئەکەوێت وەکو ئەیبینی ئەو بەرهەمەکەی ئەو جیازەکانە شەکات لە بێبارانی وەکو ئەیبینی ئاوە دەین و مەسرەفەکەین و ئەم خۆرە گەرمەش وتە لێ بە مانگی ڕەمەزانەوە داوا لە حکومەتی هەرێمەکەی لایەکمان لێکات و ئایا حەفرە بە حەفارێن یارمەتیمان دا بە هەر کاری هاوکاری یارمەتیەکمان دا. خۆ هەر ئەم مانگەی ماوە لە ڕاستیا بە داخەوە بە داخەوە گەرمیانمان لە دەست چوو ئێستەیش شارەزوورە شارەزوور ئەوەیە خۆت ئەیبینی بە چاوی خۆت گەنم ئاوە دەین هەموومان ئەو گەنمە گەر ئاوی نەدەین نابێ لە ڕاستیا تا ئێستاش حکومەت ڕێگیرە بۆ برا جوتیارەکان نایەڵێ بیر بکەنن یەعنی ئیستا من هەڵسم بیر بێرم ئامێری بیر بێرم ئەم گرێ کە گەنمەکەم تینویەتی و ئاو نییە و ئەوە جۆگەی ئێمە جۆگەیەکی گەورەی بێڕشکەیە ساڵان 90 ماڵ بۆ 100 ماڵ مەرەزەمانە کرد بە هەرەوەزی مەرەزەمانە کرد ئەوە تانە سەرێ ئاوی یاتیا کە تۆ ئیسایی بینی من گرتوومە و ئاوی گەنمی لێدەم لە شوێنی تر بیری کۆنمان هەیە ئەوەتانێ بە پژاندن گەنم ئاوە دەین یەعنی حەچۆن هین بکەین ئێمە گلەیمان لە حکومەت زۆر زۆرە ڕێگرە لە بەردەستمانە هاوکارمان نییە لە ڕاستیا. ساڵانە لە سنووری شارەزوور و هەڵەبجە زیاتر لە 100,000 دۆنم زەوی بە گەنم و جۆ دەچێنرێت، بەڵام ماوەی دوو ساڵە وشکەساڵی زیانێکی زۆری لە جووتیاران داوە، ئەو زەویانەی کە دەیم بوون ساڵی پێشوو بەشێکی زۆریان هیچ بەرهەمێکی تێدا هەڵنەگیرایەوە، زەویە بەراوەکانیش بە تێچووێکی زۆر جا توانیان بەرهەمەکانیان بگەیەننە ئاستی بەرهەمێنان. ئەگەر ئەمساڵ حکومەت لە قەیرانی وشکەساڵیدا هاوکاریان نەکات ئەوا بە دوور نازانرێت جوتیاران تووشی زیانێکی زۆر ببنەوە. بەرهەمهێنانی گەنم و جۆ بۆ خوار لە نیوەی بەرهەمی چاوەڕوانکراو کەم بێتەوە. سەڵاح جەمیل، کوردسات نیوز، شارەزوور.